بەڕێدیارە ئێمە وەکو بەشێک لە بەشەکانی بەڕێوەبەرایەتیمان بەڕێوەبەرایەتی بەرهنگاربوونەوەی توندوتیژی دژ بە ئافرەتانی گەرمیان بە هەول و کۆشی چەند لایەنێک و هەروەها خۆمان بۆ ئەوەی بتوانین زیاتر خزمەت بە پرسی ژنان بکەین و بەرهنگار بوونەوە لە توندوتیژیەکان لە ناو کۆمەلگاکەماندا و لەسەر ئاستی گەرمیان بەشێکمان کردوتەوە بە ناوی بەشی سنتەری ڕاوێژکاری خێزانی و دیارە بە هاوکاری سنتەری دەرونی گەرمیان و هەروەها ئەوقافی گەرمیان و زانایانی ئاینی و هەروەها چەند پارێزەرێکی خۆبەخش بۆ ئەوەی بتوانین ئێمە لە ڕوانگەی ئەوەوە کە چارەسەرکردنی کێشەکان پێش ئەوەی کێشەی زیاتری لێبکەوێتەوە یاخود ئەو کەسانەی کە دووچاری کێشە بوونەتەوە چۆن بتوانین لەباری دەرونیەوە و هەروەها چەندین ڕاوێژ لە هەموو بوارەکانە بدەین چی ڕاوێژی یاسایی بێت بۆ مەسەلەی هاوسەرگیری یاخود جیابوونەوە یاخود چۆنێتی بەدەستهێنانی مافەکانی ژن لە دوای جیابوونەوە وەکو نەفەقە و هەروەها حەزانەی مناڵ دیارە ئێمە ئەم سنتەرەمان کردوێتەوە و هەموو ئەو بەشانە بەخۆیەوە ئەگرێت و کارێکی خۆبەخشیە لەلایەنەکانەوە و خۆشمان بە بەردەوامی تیایدا خزمەتەکەین بەڵام ئەو شوێنەی کە ئێستا بۆمان دابین کردووە بەهۆی ئەو قەیرانە داراییەوە دیارە ناتوانین ئێمە ئێستا خانوویەکی تر بەکرێ بگرین بۆ ئەو بەشەمان لێرەوە سپاسی بەشی پاراستنی مناڵانەکەین لە کەلار کە شوێنیان بۆ دابین کردوین لەناو ئەو دامو دەستگایە بتوانین ئیش و کارەکانی خۆمان و خزمەت بە هاوڵاتیان بکەین بەڵام ئینشاءاللہ بۆ داهاتوویەکی نزیک بتوانین لە پاش کۆتایی هێنان بە قەیرانەکان بتوانین ئێمە شوێنێکی تایبەت بخۆی بەڵێ ڕۆژێک پێشتر ئێستا کرایەوە و کەوتۆتە خزمەتی هاوڵاتیانەوە و ئامادەین هەموو ڕاوێژکاریەک و هەموو چارەسەرێک پێشکەش بە هاوڵاتیانی خۆمان بکەین بێ ئەوەی ئەو کەسە کەیس بێ یاخود کەیس نەبێ ئێمە دەرگامان کراوەیە بۆ پێشکەشکردنی ڕاوێژی دەرونی